ڕۆژتان باش خوێندکارانی خۆشەویست بە هیوای تەندروستێکی باش بۆ هەموو لایەکتان لە وانەی ئەمڕۆماندا هەوڵین پێکەوە شیکاری ئەکسەرسایزەکانی ئاکتیڤیتی بووکی یونت 6 بکەین. هیوادارم سوودی هەبێ بۆ هەموو لایەکتان. ئەکسەرسایزی یەکەممان بە ڤۆکابیلەری دەست پێکات کە ئەوانیش چین ئۆفیس ئیکویپمنتە، واتە ئەو کەلوپەلانەی کە لە ناو ئۆفیسە ئەیان بینین. طبعاً ئێمە ئەمە لە ستودنت بووکەکەمانە لە سەرەتای یونیتی 6 ئۆفیس ئیکویپمنتەکانمان بینی بەیەکەوە. ئێستا لێرە هەوڵین بەیەکەوە ئەو وشانەی کە هەیە بیخەینە ناو بۆشاییەکانی خوارەوە. وشەی کالکولیتەمان هەیە واتە حاسیبە، وشەی کەمپیوتەمان هەیە هەمومان نزانین هەر بە واتای کەمپیوتەیە، داکیومنت بە واتای دۆکیومنت، فاکس مەشین باسمان کرد فاکس مەشین وتمان ئەو ئامێرەیە کە بەکارەهێنرێ بۆ گواستنەوەی نامە لە شوێنێکەوە بۆ شوێنێکی تر. پاشان هێدسێتمان هەیە، هێدسێت واتە ئەو ئامێری کە ئەیکەینە گوێمان بۆ ئەوەی گوێمان لا بەرامبەرەکەمان بێ لە کاتی قسەکردنە. کیبۆردمان هەیە، کیبۆرد واتە هەر کیبۆرد ئەوەی کە نووسینی لەسەر ئەکەین تایپەکەین لە سەر کۆمپیوتەرەکانمان یاخود لاپتۆپەکانمان. لاپتۆپمان هەیە هەر بەمانای لاپتۆپیە، پۆرتەبڵ کۆمپیوتەرە و کۆمپیوتەرە بچووکانێک ئەتوانین لەگەڵ خۆمانە لە شوێنێکەوە بیان بین بۆ شوێنێکی تر. مۆبایلمان هەیە واتە مۆبایل ئەو ئامێرانی کە بەکارێنین بۆ تەلەفۆنکردن. ماوسمان هەیە، ماوس ئەو ئامێرە بچکۆلەیە بووکە ئەمان توانی موڤ بکەین لەسەر سکرینەکانمان پێی. فۆتۆکۆپیە واتە ئامێری کۆپیکردن ئیستینساخ. پرینتە ئەو ئامێرەیە کە سۆفت کۆپیمان بۆکە بە هارد کۆپی. سکرین واتە شاشە. تایپ واتە تایپکردن کە ئەمانوێ شتێک بنووسین لەسەر کۆمپیوتەرەکەمان. کۆتاشت کە هەمانە وێبکامە ئەو ئامێرەیە کە بەکارەهێنرێت بۆ بینینی بەرامبەرەکەت لەسەر کۆمپیوتەرەکەت کاتێک کە قسە ئەکەیت. ئۆکەی. Let's see کام لەم وشانە لەم بۆشایانەی خوارەوەیە بەکارەهێنرێ. Okay. What pieces of equipment do you use most? Well, here in the office, I use an ordinary landline phone and my desktop computer. Okay. لأوفيسەکەیە تەلەفۆنێکی نۆرمال بەکارەهێنێ لەگەڵ ئەو کۆمپیوتەرە دەسکتۆپی کە تایەتی. Okay. And لێرەوەینەوە. And I take my mobile phone and I also take my laptop computer which I can use in my car. For example. Okay. چی لەگەڵ خۆیان باتەوە کە سەفەرەکات کە تراڤڵەکە لە پلیسێکەوە بۆ پلیسێکی تر لە ڕۆژە. The mobile and also the laptop. Okay. That she can use inside the car while she was driving. Okay. Then I also carry a calculator. Okay. حاسبەیەک بژمێرێک لەگەڵ خۆیان ئەبا. And then, okay, what is that person over there wearing on her head? Okay, ئەو کەسە کە ئالێرەیە ئەوە چییە لەسەر سەریەتی؟ Okay, ئەمیش جوابێتەوە. That's a headset. So headset, you wear it on your head. Okay, she's wearing it to leave her hands free so then she can type people's details on her computer. Okay. How does she do that? Well, she types the details on the keyboard. لەسەر چی تایپەکە؟ بە چی تایپەکە؟ بە keyboard. And the screen in front of her shows what she has typed. طبعاً لە بەردەمی خۆمانە کە سکرینەکانمان هەیە لەسەر لاپتۆپەکانمان ئەتوانین ئەوە ببینین کە تایپمان کردووە. And she holds that mouse بەکارێنێ with her right hand to move up and down and around the screen. Okay. دوای ئەوە I've heard of something called Skype. What is that exactly? Okay, Skype وەکو میدیایە کە بەکارەهێنرێ بۆ پەیوەندیکردن بە ڤۆیس و بە
فيديوش هروها that allows you to use your laptop as a phone and it allows you to see the person too. You see there's a little camera alirawa khankari khoshawist penasi webcam man here. A little camera called a webcam at the top of the screen, so when you talk to someone your two computers also send each other pictures that you see on your screens. Okay. هتاوكو إيرش بزانين بس هتا إيرا. Okay. So it's a little camera called a webcam at the top of the screen. Okay. It was used for what? You can see the person in front of you on your computer. How do you make paper copies of a computer document أو computer documentان أو documentاني كلنا computer كان معنا soft copy شون بيكين بhard copy شون بيكين بورقية كي أساي you send it electronically from your computer to your printer يعني ريبو printer كت إنجا أويش produce as many as copies that you want for you. But what happens if you only have a paper copy of a document? اگر با hard copy تو paper كتهبو document كتهبو ورقي كي أسايبو أي أما شو نتواني شن copy كتري لدرسكي طبعا إما همو ما نزانين جهازي استنساخ مانه ورقي أخيتناو بود كوبيكا. Then you use the office photocopier. چی بکارینی؟ Office photocopier که بکارینی to make the copies. Okay. Then we can use our fax machine instead of what? Okay. That's far too slow. We normally email something like that from one computer to another, and if we only have the paper copy, then we can use our fax machine. كات أجد paper copy man هبو يستمان documentek لأوفيسك أو بنيرين بو أوفيسك كتر أبيت شبكين باشا. أجر تواني من بإيميل بينيرين بإيميل سنديكين. أجر نمان تواني بإيميل بينيرين شي بكارينين fax machine بكارينين. أجر hard copy man هبو أبي fax machine بكاربينين. Okay. exercise دواي أوا خانكاراني خوشويست. گرامەرێکمان هەیە لەسەر چییە؟ لەسەر full and reduced relative clause. ئەم exercise زۆر گرنگە. تکایە زۆر گرنگی پێبن لە وزاریە زۆربەی زۆری ئەو پرسیارانەی کە لەسەر full و reduced relative clause و can be reduced یەتەوە لەم exerciseەیە ئەیبینین. لەبەرەوە تکایە زۆر گرنگی پێبن خوێندکارانی خۆشەویست. Okay. Look at the plan view of the Intertech building. Create sentences with relative clauses from the sentence part. Leave out the relative pronouns which, who, or that when it is not necessary. وتوتي who, which, that لسنتنز كلا برا when it is not necessary. إما خندو معنا لچ حالتك who, which, that necessary نيا لحالتك ك بتوانين reduced relative pronoun لدروسكين وبتوانين يا بزانين لدواي هو which ذاتكوا subjectك هاتوا أو كاتا ألين أما not necessary. Okay. خوي sentence part ياوينة تخنت كاري خوشيس. طبعا لو زاريا شتيوا ما ناتي چونك أما برسيارة كان من multiple choice. لو زاريا مثلا أما ناتي ألي find the correct relative clause. لو أنا بما ناتي بلي find the correct relative clause that can be reduced. لو أنا بما ناتي بلي find the correct reduced relative clause. باشا لو حالتي أوان هلا بجيرين ك relative pronoun هو to ذاتي ليلا براو. يا بما ناتي بلي choose the full relative clause. باشا أو relative clause هلا بجيرين كهو to that تيا necessary و راستا و خوبة دوانا verbek هاتوا. Okay. باسيدكين. Okay, number 1 is done for us. It says the receptionist Carla is the person who or that answers phone calls to the company. The receptionist Carla is the person who or that answers phone calls to the company. Okay. لو أنا هندكتان أبمدو كومايا
هەڵبخڵەتێن بڵێن تۆ بڵێ ئەمە extra information بێ ئەوە نیە دوو کۆمایتیایە بە same subject نەخێر باشە هوم هەیە وچم هەیە ذاتم هەیە طبعاً کە تۆڵێ extra information close ئەبێ part of sentenceێک بێت و ئەمە یەک وشەیە لەبەرەوە وریابە ئەمە تەنها ناوی کەسەکەی بۆ خستوینەتە بینی دوو کۆماوە بۆی بزانین receptionistەکەمان ناوی چییە ئۆکەی لەکوایە هو ذاتەکەمان ئەمە تا ئۆکەی who or that answers phone calls to the company باشە من ئالێرەیە ئەڵێم وشەی ئانسەرمان هەیە ئۆکەی ئانسەر چییە؟ ڤەربە مادام بە دوای هو ذاتەکەیە ڤەربێک هاتووە کاتە ئەڵێم number 1 is full relative close کاتە یەکەممان چییە؟ full relative closeە ئۆکەی ئەچینە سن number 2 she is also the person visitors to the company first meet okay هو چ ذاتم تایەتی ناو سنتێنزەکە نەخێر نەهوی تیانە و چی تیانە ذاتی تایە یەکسەر ئەڵێم چی ئەڵێم ئەم سنتێنزە reduced relative clause نەک can be reduced relative clause reduced بۆ reduced چونکە relative pronoun هو وچ ذاتەکەشی تیا لابراوە باشە ئەگەر فۆرمەتەکەمان بەعکسەوە بۆ بێتەوە لە وزاریە بڵێ مەسەلەن ئەم سنتێن زەمان باتێ وەلو تا ئێستا پرسیار بەم جۆرە نەهاتۆتەوە بەڵام با هەر ئەمە وەکو فکرەیەک لەلامان بێ مەسەلەن بۆمان بێتەوە بڵێ ئەم سنتێن زەمان باتێ she is also the person visitors to the company first meet okay ئەمە مانایەتێ ئەڵێ if we put the relative pronoun who which or that which one do we choose and where do we put them باشە ئەڵێ ئەگەر relative pronounەکانی هو وچ و ذات لەم سنتێنزەیە دابنین کامیان دائنین یعنی هو دانین یان وچ دانین یان ذات دانین پارتێکی تری هەیە پرسیارەکەمان ئەڵێ چی where do we put them لەکوێ دایان ئەنین باشە ئەبێ من سیرکەم خوێنکارانی خۆشەویست ئەڵێم چی ئەماکەم بە نۆت بۆ خۆم ئەڵێم هەر کاتێک دوو ناون یەک بە دوای یەکە هاتن باشە دوو ناون یەک بە دوای یەکە هاتن ئا لەم بینەیە جێگەی هو وچ و ذاتەکە ئەەکەمەوە کاتە بێ بڵێم she is also the person باسی چیمان بۆکە باسی person کەسمان بۆکە کاتە بێ یان هو بەکاربێنم یان ذات بەکاربێنم so ئەگەر ئەم سنتێنزە بە ئالێرەیە جارێکی تر بینووسینەوە ئۆکەی سیرکەن باوکی من گەر بۆمان بێتەوە بڵێ she is the person visitors to the company first meet okay سەیریکە نۆتەکەی منەڵێ چی یان ئەگەر بۆمان بێتەوە پرسیارەکە ئەڵێ if we put the relative pronouns of who which با ذات نووسین چونکە ذات لە جێ هەردووکی بەکارهێنرێ if we put the relative pronouns of who or which in the sentence where do we put them and which of them do we use okay کاتە ئەگەر ئەمە فۆرماتی پرسیارێک بێ وەلو باسمان کرد تا ئێستا پرسیاری بەو شێوەیە لە وزاریان نەهاتۆتەوە بەڵام ئەگەر پرسیارێکی بەو شێوەیە یاینێ ئەمە یاومەتێ okay پێمەڵێ if we put the relative pronouns of who and which in the sentence دوو پارتی هەیە پرسیارەکەمان پرسیاری یەکەمیانیان ئەڵێ where do we put them واتە لەکوێ دایان بنین and which of them do we use ئەی کامیان هەڵئەبژێری
ئۆکەی لێرەیە ئەڵێن چی ئەلێرەوە نۆتەکەمان هەیە ئەڵێم هەر کاتێک دوو ناونمان بینی ڕاستە و خۆ بە دوای یەکا هاتەبوون هیچ ئاند و شت نەبوو لە بینیانە یا هیچ کۆمایەک دانەنرابوو بەتێک نەبوو هیچ وشەیەک یعنی ڕاستە و خۆ دوو ناونەکە ئەبێ بە دوای یەکتریە هاتبێتن لەم حاڵەتەیە ئەڵێم چی ئەڵێم which that یەتە ئەم بینەوە کەواتە where do we put them between the two nouns باشە which one do we use کامیان بەکاربێنم سێری ئەم ناونە ئەەکەم خوێندکارانی خۆشەویست باشە سێری ئەم ناوناکەم کە ئۆبجێکتی سنتێنزی یەکەمە چونکە ئێمە وتومانە لە reduced relative clause ئۆبجێکتی سنتێنزی یەکەم لەگەڵ ئۆبجێکتی سنتێنزی دووهەمە یەکسانە کاتا بێسی ئۆبجێکتەکە بکەم بزام ئۆبجێکتەکەم ناونێکە بۆ پرسنە گەڕێتەوە یاخود بۆ thingسە گەڕێتەوە ئالێریا مادام پرسنی وتەکاتە بۆ ئینسانێکە so I have to use who و ئەشتوانم طبعاً ذاتیش بەکاربێنم لێرەیە هەر کامێکیانی بەکارهێنا بوو who or that لەم فۆرمەتەیە ڕاستە باشە کەواتە ئەگەر relative pronouni who which و that دابنین لەم سنتێنزە سنتێنزەکەی منە بێ بەچی she is the person who or that visitors to the company first meet ئەم پرسیارە ڕێک ئەم سنتێنزە خوێندکارانی خۆشەویست ساڵی پار لە وزاریە هاتبەوە هو ذاتەکەی تیابوو باشە هوەکەی دانابوو ئاواهی خەتی هێنابوو بە ژێر ئەم پارتەیە who visitors to the company first meet اینجا لە خوارەوە نووسی بووی the underlined sentence expresses بۆشایی باشە یا underlined sentence is بۆشایی okay the underlined sentence هاتبۆ بە can be reduced چونکە هو چو ذاتەکەی تایە نووسرا بوو full relative clause reduced relative clause both B and C I think شتێکی بۆ نەوە ئەبوو باشە طبعاً ئەمە پار چۆنەڵی مناقەشە و هینێکی زۆر زۆری لەسەر کرا لە نێوان مامۆستایانی پۆلی 12 ئەم پرسیارە هەتاوەکو وەڵامەکەی یەکلایی بۆوە لە ئانسەرکیە both B and C یەکەیان هەڵبژاردوو کە گوایە ئەمە full relative clause شە و can be reduced دیشە هەندێک لە مامۆستایانی بەڕێز ڕایان وابوو کە هەر کاتێک هو which that لە ناو سنتێنزەکەمانە بوو ئیتر ئەمە فوڵە و هەر کاتێکیش وجودی نەبوو ئەمە ریدیوسدا ئۆکەی لێرەیە کێشەیەکی بۆ خوێندکار دروستە کرد ئەو کاتە چۆن خوێندکار بیتوانایە بڵێ ئەمەی بە دوایە ڤێرب هاتووە فوڵە ئەوەی بە دوایە سەبجێکت هاتووە هەر فوڵە ئەی کاتە جیازی ئەم دوانە چییە پاشان وەزارەت ئەم پرسیارەی هەر بە ڕاست هەژمار کرد بۆ هەموو خوێندکاران و یەکلایی بۆوەکە هەر کاتێک بە دوای هو چوو ذاتە سەبجێکت هاتبوو can be reduced و هەر کاتێکیش بە دوای هو چوو ذاتە ڤێربێک هاتبوو وەکو نمونەی یەکەم کە حەلمان کرد ئەمە full relative clause ئۆکەی با بینەوە سەر ئەکسەرسایزەکەمان Okay, وتمان she is also the person visitors to the company first meet وتمان ئەمە reduced relative clause. Okay. Room 101 is the room which or that is used for most meetings with visitors. Okay. Room 101 is the room which that هاتوا بدواي which that راستو خو verbek هاتوا مادام بدواي which that verb هاتوا يكسر ألم أم sentence چيا full relative clause. Okay. Number 4. It is the room Dr. Dyson is using to talk to the students. Okay, who which that هيا نخير نيا يكسر مادام وجوديان نيا ألم أما reduced relative clause باشا أجر relative pronoun who which that هبوا لكوا دامان أنا it is the room لبروي دو ناونم هي Dr. Dysonم هي لقل room من هي هەردوو ناونەکە ڕاستەوخۆ بە دوای یەکا هاتوون یەکسەر ئەڵێن ئەم the room لەگەڵ دکتۆر دایزن ئەم بینە ئەبێ چی دابنێ یان هو یان which یان that لەبەرەوەی روومم هەیە شتە کاتە ئەبوو ئالێرەیە چی بەکاربێنم which بەکار بهێنم
Number 5, the help desk advisors are the people customers contact for IT advice. Okay, سيدك موديسانو هیچ relative pronoun لسنتنز كما نابينم كواتا يكسر أما ناونيم reduced relative clause. أي أجر relative pronoun هو وچو ذات دابنيم لكوا دايننيم سيركم وشي the people مهي لقل customers مهي راستو خو بدواي يكتريا هاتون وهردو كان ناونن مادام هردو كان ناونن كواتا ليريا أبوايا چين بكار بينا چونك وشي people مهي أبويان هو بكار بينم يان ذات بكار بينم. Number 6, they are technical expert who or that can deal with most IT problems on or by the phone. Okay, who لقل ذاتم هيا راستو خو بدوايا verb هاتوا وتو معنى هركاتي راستو خو بدوايا هو ذاتا verb هات يكسر أما تشيا full relative clause. Number 7, the two service centers are the workshops which or that are used for preparing computer equipment. چی من هيا وچو ذات من هيا بدوانا راستو خو چی هاتوا verbek هاتوا مادام verb من هي بدواي وچو ذاتا كات أما تشيا أما full relative clause. They are the parts of the company the students are the most or most interested in seeing. باشا relative pronoun تيا sentence كمان نخير كاتا يكسر أنو سين تشيا ألين reduced. أي أجر بي كم بكان بي reduced و relative pronoun هو چو ذاتی بۆ دابنێم لەکوێ دایەنێم و تومانە هەر لە هەر شوێنێکا دوو ناونمان بەدوای یەکتریا بینی ئەمە ناونێک relative pronoun هو چو ذاتەکەیەتە ئێرەوە لێرەیە کۆمپانیمان هەیە ناونەکەیە کەواتە which یاخود ذات بەکار ئەهێنین. زۆر گرنگی بەم ئەکسەرسایزە بە خوێندکاری خۆشەویست لەبەرەوەی بەڕاستی گرنگە و زۆر ساڵ پرسیاری وزاری بە هەمان شێواز و شکل یەتەوەتیایە. هنا exercise دوای ئەوە close introduced by when, where and why. لە close introduced by when, where and why باسی چیمان کردووە و تومانە when بەکارهێنین بۆ وەصفی کاتێک where بەکارهێنین بۆ وەصفی شوێنێک واتە پلیسێک و why بەکارهێنین بۆ وەصفی ریزنێک واتە بۆ وەصفی هۆکارێک. با سەیریکەین. Okay. It says Okay, I'm calling from Park Road Comprehensive. Okay, ما باسی شوێنێکی بۆ کردوم لەبەرەوە لە وەڵامەکە وتوێتی oh yes, that is where our new technician went to school. کاتە مادام باسی پلیسێکم بۆکە لەبەرەوە where بەکارهێناوە. Number 2, I was the one who interviewed him for the job. So, وتوێتی چی? That's why I know a bit about his location. Okay, سەیری پێشەوە ئەکەم. ئالەم سنتەنزەی پێشەوەیە هیچ باسی نەشوێن کراوە نەباسی کات کراوە یعنی نەباسی پلیسی تایە نەباسی تایمێکی تایە و ڕاستەوخۆ چیمان هەیە وشەی ذاتسمان هەیە باسمان کرد ئێمە لە بەکارهێنانی وایە کە ئەگەر ڕاستەوخۆ this و that و these و those-مان هەبوو هیچ وشەیەکی تر نەهاتبوو لە پێشەوە باسی کاتێک یاخود باسی شوێنێک یەکسەر ئەزانم چی بەکارهێنم وای بەکارەهێنم. يمسر رستي دواي أوا okay ألي I remember لبيشترا تشيا وشي دايما هي that was when I talked about more training about the world of work. مادام باسي داي كراوا كاتا time من هي okay مادام time من هي چي بكار هناوا ويني بكار هناوا. خالي دواي أوا it says this is an area. okay مادام وشي area من هي باسي شوينك كات كاتا چيا where I really think you could help. okay number 5, Park Road okay is a place باسي شويني بو كردوم اگر امي بو بكرد ما ببوشاي هموي Park Road is بوشاي is a place where okay چونك Park Road ناوي شوينك دواي أوا that is exactly the reason وشي reason من هي مادام reason من هي اكسر چي بكارهنين why زور جار لبكارهناني why وشي exactlyش لسنتنزة كتا هي وأشكري قل آني ترى that's exactly the date that's exactly the time يعني that was exactly this was exactly okay بلام لقل reason إيشا وشي exactly
بەکارەهێنرێ. کۆتا نمونەمان there is any time باسی کاتی بۆ کردوم کاتە چی هەڵبژاردووە when I could bring a small group for a tour of Intertech. Okay. ئەچینە سەر exercise دوای ئەوە vocabulary synonyms ئەم پەیجە هەر هەمووی خوێندکارانی خۆشەویست زۆر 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 گرنگە زۆر زۆر گرنگە لەبەرەوە ڕجاءن زۆر زۆر گرنگی بن بەم پەیجە. سینەنمزمان هەیە سینەنم واتە مرادف یاخود هاواتە یعنی دوو وشە هەمان واتای یەکتریان هەبێ. ئۆکەی. وشەی سندمان هەیە سند واتە ناردن ترانزمت یعنی گواستنەوە. ئۆکەی کاتە ناردن و گواستنەوە تقریباً هاواتای یەکترین. وشەی CSمان هەیە لەگەڵ regard as وا دەبینرێت باشە وا پیشان دەدرێت. وشەی شۆمان هەیە لەگەڵ certain واتە دڵنیایی. وشەی althoughمان هەیە یاخود though یعنی هەرچەنە. وشەی for nothingمان هەیە لەگەڵ for free واتە بەبێ هیچ بەرامبەرێک واتە بە خۆڕایی. For instance لەگەڵ for example یعنی بۆ نمونە. Nearly or almost یعنی بە نزیکەی. enormous لەگەڵ huge واتە زەبەلاح یاخود زۆ گەورە. باشە. پاشان هاتووە ئەم وشانە کە هاومانای یەکترین مرادفی یەکترین لەکوێ بەکاری هێناوە لە کۆمەڵی سنتێنزا بەکاری هێناوە پێمانەڵێ چی؟ Bell is seen as or regarded as one of the great inventors of the 19th century. Bell بەیەکێک لە داهێنەرە گەورەکانی سەدەی 19 دادەنرێت یاخود دەبینرێت. باشە seen as or regarded as. Dara didn't want any money. Number 2. He did the job for free or for nothing. Dara ئەم ئیشەی بەبێ هیچ پارێک کردووە یعنی بە پارەنەی کردووە کاتە ئەم ئیشە چۆنە it is for free or for nothing واتە بەبێ بەرامبەر یاخود بە خۆڕایی کردوێتی. Number 3. Let me finish counting 90, 95, 96, 96.50. Wow, I've got nearly or almost 100. Okay? Nearly or almost. بەنزیکەیی چەندێکی هەیە؟ سەتی هەیە. 9 5 9 6 و بەرەوسەرە مادام وایە بەنزیکەیی چەندێکی هەیە؟ سەتی هەیە. The Pacific is huge or enormous. It's far bigger than any of the world's other oceans. Pacific واتە زەریای هێمن یاخود زەریای هادی. Huge باشە. enormousە زۆر گەورەیە زۆر زەبەلاحە. تقریباً لە هەموو ئۆشنەکانی تر لە هەموو زەریاکانی تری دنیا گەورەترە. Number 5, we can get information from several sources. For instance, or for example, we can use the internet. Okay. ئەتوانین لە کۆمەڵە سەرچاوەی زۆرەوە زانیاری وەربگری. بۆ نمونە for example یا for instance we can use the internet. ئەتوانین ئینتەرنێت بەکار بێنین. Tony is a good friend. Tony هاوڕێکی باشە. Although though هەرچەندە I must say he sometimes acts very strangely. بەڵام هەندێک جار زۆر بە سەیر و سەمەرەیی هەڵسوکەوتەکە. Okay. کاتە although یاخود زۆی بەکارهێنا هەر کامێکیان بەکار بێنم ڕاستە. As soon as the earthquake had stopped, news teams started sending or transmitting reports and pictures around the world. Okay. هەرکە زەمین لەرزەکە کۆتایی هات ئەرثکوێکەکە وەستا تیمەکانی هەواڵ دەستیان کرد بە چی؟ ناردن و گواستنەوە. ناردن یاخود گواستنەوە یعنی send or transmit. Okay? راپۆرت و ڕسمەکانیان بە دنیای بڵاو کردەوە. I'm sure or I'm certain Ako will do well in the school play. He's a great actor. لە من دڵنیام تەکیدم کە ئاکۆ زۆر باشە بێ لە ئاکتینەکەیە لە مەکتەب لەبەرەوەی خۆی ئاکتەرێکی زۆر باشە. هەتا ئێرە هەر وشەیەک بەکاربێنین لەم سینۆنیمانەی کە لێرەیە باسمان کردووە
ڕاستە هیچ کێشەیەکی تیان نیە بەڵام لە بەشی سیە لە ئەکسەرسایزی سیە ناتوانین ئەم وشانە بە هەوەسی خۆمان هەر کامێکیان بمانێ بەکاری بین چونکە بە مانای جیاوازیان ئەمە گرنگی پێ بە خوێندکاری خۆشەویست چونکە ئەگەر بێتەوە هەمان ڕستت بۆیێتەوە هەمان ڕستە بەبێ ئەوەی یا دەستکارێکی زۆ کەمیەکە یا هەروەکو خۆی بمانێنێتەوە پێمانەڵێ چی we worked hard to stop the old boat from going down لە زۆر هەوڵماننا نەهێڵین بەلەمە کۆنەکە بڕواتە خوارەوە واتە نقم بێ but it was all for nothing لێرەیە وشەی for nothing خوێندکارانی خۆشەویست بە مانای بێسوود یەتواتە ئەڵێ بێسوود بوو ئەوکەی useless بوو یعنی هیچ سوودێکی نەبوو ئەوکەی لێرەیە for nothing ڕێک وەکو سنەنم بە معنای uselessیە okay واتە بێسوود بۆ it finally filled with water and sank like a stone لە کۆتاییە پڕ بوو لە ئاو وەکو بەردێک نقم بوو لێرەیە من ناتوانم for free بەکاربێنم for free وتمان یعنی بە بەلاش بەبێ مقابل بەڵام ئالێرەیە for nothing بە واتای بێسوودیە واتە هیچ سوودێکی نەبووە okay it was all for nothing It was all for nothing. هیچ سوودێکی نەبووە. ئەمە number 1. Number 2 پێمانەڵێ I am not going to email my cousin. ئەڵێ ئیمێل ناکەم بۆ ئامۆزاکەم پورزاکەم خاڵۆزاکەم. I am going to send him a letter by post. ئەڵێ بەڵام چیەکەم لێتەرێکی بۆ ئەنێرم نامەیەکی بۆ ئەنێرم باشە. Send و transmit وتمان send یعنی ناردن transmit یعنی گواستنەوە transmit عادەتەن فیزیاییە وشەیەکی فیزیاییە بەکارەهێنرێ بۆ گواستنەوەی تەزوو ئەنەرژی و لایت و چوزانم ئینتەرنێت و هەر شتێک بابەتێکی فیزیایی ئەنتەچەبڵ بوو نەتوانم بە دەست خۆم بیگوێزمەوە چی بۆ بەکارێنم ترانزمتی بۆ بەکارێنم بەڵام هەر شتێک توانیمان مەسەلەن بە پۆستا بینێرین وەکو لێتەرێک وەکو کتێبێک چوزانم هەر شتێکی تر بێ سندی بۆ بەکارێنین کەواتە ترانزمت بۆ بابەتی فیزیایی بەکارێنرێ سند ئەکرێ بۆ ئەو شتانە بەکاربهێنرێ کە تەچە بڵن Could you do something for me ئەتوانی شتێک بۆ من بکەی ناتوان بڵێم certain ئەبێ بڵێم چی sure بە دڵنیاییەوە ئۆکەی چونکە لەویا وشەی certain هەر ڕاست نابێ گەر بەکاری بێنین ئەبێ بڵین certainly بە دڵنیاییەوە ئۆکەی certain هەر ڕاست نابێ سۆچی بەکارێنین sure بەکار ئەهێنین ئەمە ئەم ئەکسەرسایزی سینۆنیمزەکان وتمان زۆ گرنگە زۆ پرسیاری تایەتەوە لە وزاریە پاشان یەینە سەر چی یەینە سەر grammatical sets طبعا خوێندکارانی خۆشەویست لە هەر شوێنێکەی ئەم سەنڕایزەی ئێمە لە ئاکتیڤیتی بووکەکەیە لە هەر شوێنێکە ئەم grammatical setsانەمان هەبوو verb و noun و adjective و adverb و ئاوا بە شکلێکی مەسەلەن بە فۆرمەتێک ئەمان ناتێ زۆر گرنگە بە تەیبڵێک ئەمان ناتێ لە هەموو یونتەکانە گرنگیەکی تەواوی پێبن چونکە زۆربەی هەموو ئەو پرسیارە ڤۆکابیلەریانی کێتەوە بۆمان لە وزاریە لەم پارتانەیە بۆمانێتەوە باشە چونکەمانە part of speech-ن وەکو سپێڵینگ پرسیاری تایەتەوە وەکو part of speech پرسیاری تایەتەوە لەبەرەوە هەم گرنگی بە سپێڵینەکەی بزانت چۆن نووسراوە و هەم گرنگیش بە شێوازی دروستکردنی part of speech-ەکانمان باشە ئێستا ئەم grammatical setەی ئێرە پێک هاتووە لە چی پێک هاتووە لە verb پێک هاتووە لە noun think لەگەڵ noun person باشە verbە noun thinkە noun personە وشەی یەکەم کە یاوینێتێ وشەی inventە باشە وشەی inventمان هەیە خوێندکارانی خۆشەویست invent لە زۆرێک لە یونتەکانی تریشا هاتۆتەوە یعنی کتێبەکە پێمانەڵێ ئەم وشەیەکی گرنگە باشە زۆریش لە وزاریا وشەی inventێتەوە invent verبە کە ئەیکەم بە noun think ئەبێ بە invention کە ئەیکەم بە person ئەبێ بە inventa باشە بە or وریابە هەر کاتێک noun personمان هەبوو
یان بە ER کرابوو یان بە OR کرابوو مەسەن ریسێرچەمان هەیە بە ER تیچەمان هەیە بە ER بەڵام ئێجوکەیتەمان هەیە بە OR کریەیتەمان هەیە بە OR مەسەن ئینڤێنتەمان هەیە بە OR زۆر وریای ئەم حاڵەتانە بە خوێندکارانی خۆشەویست ئاگاداری OR و ERەکانی کۆتایی بە کە ناون پرسن دروستەکەی باشە؟ Invention ئەکرێ بە misspelling بۆمان بێتەوە زۆر وریا بە لەگەڵ وشەی invite بۆمان تێکەڵکە invite ئەبێ بە invitation بەڵام invent ئەبێت بە invention زۆر وریا بە دوای وشەی ساینسمان هەیە ساینسی ژێکێکە لە وشە زۆر گرنگەکان زۆر وریای ساینسیش بە ساینس ڤێربی نییە تەنها ناون ثینگ و ناون پرسنی هەیە باشە تەنها ناون ثینگ و ناون پرسنی هەیە لەبەرەوە زۆر گرنگی پێ بە هاتۆتەوە لە وزاریە مەسەن ئەڵێ the verb form of science is بۆشایی کۆمەڵێک گوشە یاومەتە لە ئەخیراوتەتی none of them تۆ بێ none of themەکە هەڵبژێری یان هاتۆتەڵێ which of the following is correct the word science doesn't have a verb form بەڵێ ئەمە وەڵامێکی ڕاستە چونکە science verb forمی نییە ئۆکەی ئەچینە دوای ئەوە وشەی ریسەرچمان هەیە verba ناونەکەی وەکو خۆیەتی هەر ریسەرچە کە پرسنەکە دروستەکەم ئەبێ بە چی ئەبێ بە ریسەرچە ئاگادار بە هەندێک وشەمان هەیە لەم کتێبەمانە لە کتێبی سانڕایزە ڤێرب و ناونەکانمان وەکو یەکترین مەسەن وشەی workمان هەیە بە ڤێرب و بە ناون سێمە باشە وشەی ریسەرچمان هەیە بە ڤێرب و بە ناون سێمە وشەی یوزمان هەیە وەکو سپێلینگ بە USE وەلەو خوێندنەوەکانیان جیاوازە سپێلینەکانیان سێمە بە ڤێرب و بە ناون باشە وشەی ستەدیمان هەیە بە هەمان شێوە لەبەرەوە تکایە زۆر وریای ئەم وشانە بە ئەوکەی دوایەوە educateمان هەیە educate verba education noun thingە educator بە OR noun personەکەمانە teachمان هەیە بە وریای teachiش بین teach verba teaching nounە teacher noun personەکەیەتی ئۆکەی teach بە verbi ئەکرێ ببێ بە teachینیش for example ئەگەر کەسێک مەسەلەن بێتە پۆلەکەی منە و لێم پرسێ بڵێ what are you doing now ئێستا تۆ چی ئەەکەی من لە ناوڕاستی دەرس وتنەوەیان سۆڵم چی لەم I am teaching okay I am teaching من دەرس ئەڵێمەوە لە ئێستایە وانە دەڵێمەوە لە ئێستایە باشە کەواتە لەویا verba بەڵام ئەتوانم بڵێم چی بڵێم teaching is my career okay teaching پیشەی منە وانە وتنەوە پیشەی منە لەویا teaching وەکو ناونێک هاتووە کاتە توانی بۆ خۆت بیکەی بە قاعیدەیەک بڵێ ئەگەر لە دوای is MR was whereەوە verba ING-ەکە بە teaching هاتبوو ئەواڵێم ئەلەویا teaching وەکو verb ئیشی کردووە ئەگەر لە سەرەتای ڕستەوە هات باشە ئەگەر لە سەرەتای ڕستەوە هات یاخود لە دوای is MR was whereەوە نەهاتبوو باشە لەویا وەکو ناون ئیشەکە یاخود ئەگەر لە پێشەوە ئەن ذە هاتبوو بە هەمان شێوە teaching وەکو ناون ثینگێک ئیشی کردووە وشەی دوای ئەوە createمان هەیە verba creation noun thingەکەیەتی creator بە OR دیسانەوە noun personەکەیەتی the last one وشەی studyمان هەیە study is the verb study or studies طبعا كأيكم بكوبة بس studies okay أو noun thingەکەیەتی student وریا بە زۆ جیاوازە لەوان student ئەبێ بە noun personەکەی okay کاتە study لەگەڵ student okay اینجا دوای وتێتی چی وتێتی ئەو وشانەی سەرەوە لەم سنتێنزانەی خوارەوەیە بەکاربێنە Haval is a student هەڤاڵ خوێندکارە and he is studying at university لە زانکۆ دەخوێنێ his subject is business studies ئەو بابەتەشی کە ئەیخوێنێ یا لەو قسمەی کە ئەیخوێنێ چییە زانستی بازرگانیە Chinar sometimes number 2 helps to teach یارمەتیەکە دەرس بەکێ بڵێتەوە the children in grade 1 ئەو تەلەبانی کە لە پۆلی یەکن and it is easy to see that she is a natural teacher زۆر دیارەکە هەر خۆی بەهرەی مامۆستایەتی تایە she really should make teaching
her career وا باشترەکە تیچین بکە بە پیشەی خۆی لێرەیە تیچین وەکو چی هاتووە وەکو noun thingێک هاتووە Bell was a great inventor Okay, داهێنەرێکی گەورەیە and he invented many things کۆمەڵە شتی زۆری داهێناوە however his greatest invention گەورەترین داهێنانەکانی تەلەفۆنە The last one, Walt Disney was a creator of many famous cartoons دروستکەری ببورن دروستکەری زۆرێک لە کارتۆنە بەناوبانگەکانی دنیاە For example, he created Mickey Mouse very early in his career هەر لە سەرەتای دەستپێکی پیشەکەیە میکی ماوسی دروست کردووە لە ساڵی 1930ەکانە Although Disney went on to produce many other films, Mickey Mouse remained perhaps his most famous creation. یەکێک بووە لە میکی ماوس یەکێکە لە داهێنانە هەرە مەشهور و بەناوبانگەکانی Okay, دوای ئەوە چینە سەر exerciseی پاش ئەو relative clause with extra information ئەمەش زۆر گرنگە یەکێکە لە exerciseە زۆر گرنگەکان لەبەرەوە زۆر گرنگی پێبەن ئەگەر لە وزاریا پرسیار لەسەر extra information بێتەوە زۆربەی کات لە هەمان ئەم ڕستانەیەتەوە وەکو چۆن لە full و reduced relative clause باسمان کرد Okay. It says number 1 Bell invented many useful things. He moved from Scotland to America. Okay, subjecti sentenzi yekam bella, subjecti sentenzi duamam here. Kawata same subject man he khand karani khoshawist. Madam same subject man he abe او yasai extra information bakar benin kabo same subject abu. Bell subjecti sentenzi yekam كوما الروينا سر سنتنزي دوم لجياتي subjecti سنتنزي دوهم يان هو يان وش بكارين يوتمان بيت شو ذات رجع بيدراوني الextra information كاتالين بيل إن جا سنتنزي دوم هموي who moved from Scotland to America كوما دوم دانين invented many useful things كوما لكشتي زوري invent كردوا كواتا أما تشيا أما extra information با same subject Number 2, Armstrong and Aldrin made their flight in 1969, full stop. They were the first humans on the moon. ليرة Armstrong و Aldrin هيوكو subject sentence كم دواي لسنتنزي دوا ما ذيم هيك هرا قريته بو Armstrong و Aldrin كاتا same subject man here. So لمشي Armstrong and Aldrin, comma, who were the first humans on the moon, comma, made their flights in 1969. كاتا subjecti sentenzi يكم كوما لجاتي subjecti sentenzi دوم يان هو يان وج لبروي باسي زلامكين هو من بكار هناوا sentenzi دوم هموي انوسينو تا كوتاي كوماي دوهم دانم what is remained from the first sentence اوي كماوتو لرستي يكم انوسمو اميش بهمان شيوه هرچيا هر same subjecta Number 3, the World Wide Web was invented by Tim Berners-Lee, full stop. He was working in Geneva at that time. Subjecti sentenzi kaman World Wide Web. Subjecti sentenzi duham man here. Kata different subject man here. Okay, madam different subject. Abe chipkam. Sentenzi yakam har hamui anusmo babi oidaskari u gorankari u laberden lehich tekabkam. Nusimatochi, the World Wide Web was invented by Tim Berners-Lee. Hatta awia. Okay, لجياتي full stop بكيك كوما دانم ل different subject أبي وريابين لجياتي subjecti sentenzi دوهم يان هو يان وش دانين ليرة مادام هي هو من داناوا لو هاني برسيارك بكيتو بلي من شون بزانم لو زارية خو ام سنتنزم نایاتی اگر امی نیامه بله اما کونکت کم چون درسته به اگر خو یکسر کونکتی کرده بود بوی which of the following sentences can be a correct extra information clause باشا ابي بگرمو سیری ام ناونی پیش کماکاکم اگر ناونی پیش کماکا پیش ام کمایی که همانه سی که بابی سرینو بوی جوان دیار به باشا علم چی علم اگر ام ناونی پیش کۆماکە واتە تیم بەرنەرزلیەکە کە لێرە هەمان بوو بۆ پرسن بوو یەکسەر لە جێگەی relative pronounەکە هو دابنێ
ئەگەر ئەم ناونەی پێش کۆماکە باسی شتێکی کردبوو ڕێک لێرەیە وچدانەی. ئۆکەی کاتە لێرەیە ئەبێ بنووسم چی؟ ئەمەیان different subjectە. different subject. Okay. Number 4, fiber optics is now used more than satellites for communications. They have become a global network. طبعا أم سنتنزا توزيك خليتي يا خن كاراني خوشيست أبوايا بيوتايا مثلا fiber optic cables على cables زيك مان هبوايا لجياتي أم إزا آري بكار بينايا لبروي آليريا ذينو سيوا. أوكي كاتابو أميش كوبي. So ليريا fiber optics مان هي fiber optic cables مان هي وكو subjecti sentenzi يكم ذي مان هي وكو subjecti sentenzi دوم كواتا أم دو sentence subject كان يان سيما مادام سيما هاتو تيجي fiber optic cables comma which have become a global network comma are now used more than satellites for communications. كواتا مادام same subject وف باسي fiber optic سكا شتا كواتا چي بكار هناوا وچی بۆ بەکار هێناوی. ئەمە different ئەمیشان. different subject. Okay. Number 5. Millions of people now use Wikipedia, full stop. It is written for free by experts all over the world. باشا subjecti sentenzi يكما millions of people. subjecti sentenzi دوامم إتا. كاتا أم دو subjecta different. مادام different ببورن هەڵەیەک مان کرد خوێندکارانی خۆشەویست. number 4 لەجاتی بنووسین same subject نووسیمانە different. ئەمە same subjecta. Okay. لێرە different subject مان هەیە لە number 5. Millions of people subjecti sentenzi يكما و it subjecti sentenzi دوما ليرة باسي خلقكا ليرة باسي شتكا يعني أم اتاقرتو بو ويكيبيدياكا باشا سولم چي millions of people now use Wikipedia sentenzi يكم هموي أنوسموا كومايك دانيم باشا وتمان چۆ نەزانین وچیان هوو بەکارێنین یا ڕاستە ئەوەی کە بەکار هاتووە وتمان سەیری ئەم ناو ناکەین ئەگەر ئەم ناونە باسی کەسێکی کردبوو هوو باسی شتێکی کردبوو وچ لێرە باسی ویکیپیدیای کردووە کاتە وچمان بەکارهێنا which is written for free by expert all over the world. Okay. باسمان کرد لە extra information وتمان extra information بە different subject زۆر لە full relative clause چێ تاکە جیاوازیە کە لە نێوانیانە هەیە ئەم کۆمایە ئەگەر ئەم کۆمایە هەبوو extra information ئەگەر ئەم کۆمایە نەبوو ئەبێ بە full relative clause کاتە ئالێرەیە ئەنووسین چی؟ ئەنووسین different subject. Okay. The last one, people meet to communicate on various social sites, full stop. These include Facebook and MySpace. Subjecti sentenzi يكمن people, subjecti sentenzi دوامم visa كأجرته بو various social sites أنا كات different subject هي. مادام subject كانم different sentenzi يكم هموية نسمو تاكوتاي كاتا people meet to communicate on various social sites كوما يكدانم لجياتي subjecti sentenzi دواميان وچيان هو بكارينم لبروي باسي social sites يبو كردوم وچم بكار هناو the rest of the sentence نسمو كاتا أمشتيا her different subjecta. Okay. B part okay. information لسر خود گرنگ نیه وازی لبنا این سر expressing purpose ام exerciseش به همان شیوا زور گرنگ خوێندکارانی خۆشەویست باشە زۆر پرسیاری تیا هاتۆتەوە هەر وەکو خۆی بەبێ ئەوی هیچ دەستکاری کرابێ لە وزاریە. Okay, number 1 ئەڵێ چیم بۆ بەکاربێنە ئەڵێ یا so as to بەکاربێنە in order to بەکاربێنە so that بەکاربێنە یان for the purpose of بەکاربێنە. Okay. ئێمە ئازاین لە purpose بێ سەیری دوای بۆشاییەکە بکەین بە پێی دوای بۆشاییەکە بڕیار بین کە کام لە گروپەکان بەکاربێنین. گروپی یەکەم یان in order to so as to تووە بێ هەمیشە بە دوایانە ڤێربێکی بەیس بێ گروپی دووەمیان so that و in order that بوو ئەبوو بە دوایانە full sentence بێ ئەو full sentence ئەکرا present بێ ئەو full sentence ئەکرا past بێ ئەویش کێ بڕیاری بۆ یان main sentence ئەگەر main sentence ئەکەمان present وایە ئەم لا present مان بەکارێنە ئەگەر main sentence ئەکەمان past وایە
ئەو سنتەنسەی دوای purpose expressionەکان کە هات بە پاس دروستمانە کرد. گروپی سێمیشمان for the purpose of لە دوای for the purpose of هەمیشە verbێکی ing. ئۆکەی با سەیریان کەین. Number 1 Bell used fiber optics چی بەکارهێناوە so as to in order to هەر کامێکیان بەکاربێنین و توش هەبووە هەڕاست بوو بۆ لەبەرەوەی transmiti بەکارهێناوە کە چییە کە verbێکی بیسە. Number 2 doctors started using fiber optics so that بەکارهێناوە بزانین بۆ لەبەرەوەی they could look inside the human body full sentence هاتووە. مادام full sentence مان هەیە کاتا بێت چی بەکاربێنم so that بەکاربێنم و بۆ کانی بەکارهێناوە کودی بەکارهێناوە لەبەرەوەی لێرەیە verbەکەمان پاستە. Okay, number 3 scientists worked hard to improve fiber optics دیسانەوە so that بەکارهێناوەتەوە it would become possible to use them over long distances دیسانەوە full sentence مان هەیە مادام full sentence مان هەیە کاتا بێ گروپی دومیا so that یا in order that بەکاربێنین بۆ ودی بەکارهێناوە لێرەیە verbەکەمان verbi worked و verbێکی پاستە. Number 4 NASA used fiber optics, okay, for the purpose of helping to put human beings on the moon. Okay, چی مان هەیە؟ helping مان هەیە کە verbێکی ing مادام verbi ing مان هەیە کاتا بێ for the purpose of بەکاربێنین. Number 5 many people now use the internet in order to and so as to do a lot of their shopping وشەی دوومان هەیە کە verbێکی بیسە کاتا in order to so as to بۆ بەکارهێناوین. هینە سەر ئەکسەرسایزی دوای ئەوە بە هەمان شێوە هەر purpose complete the sentences with suitable statements of purpose choose between so as to in order to so that and for the purpose of. Okay لێرە بێ خۆمان طبعا informationەکانی شەر پڕ بکەینەوە طبعا ئەم exercises هەر زۆر گرنگە. Bell invented the telephone so that people in different places would be able to communicate with each other چی بەکارهێناوە so that بەکارهێناوە بە دوای so that full sentence یاوە و بە پاس کردوێتی چونکە لێرە invented مان هەیە. Number 2 doctors wanted to look inside the human body for the purpose of investigating diseases چی مان هەیە verbi ing مان هەیە لەبەرەوە for the purpose of بەکارهێناوە. Number 3 Tim Berners-Lee wanted to share information with other scientists okay so that they could all get results from their research more quickly okay so that بەکارهێناوە و بەدوایە full sentence هاتووە و بۆ کودی بەکارهێناوە چونکە لێرە verbi wanted مان هەیە. Number 4 small Canadian communities far from other places wanted SchoolNet okay so as to and in order to help their students learn more about the outside world okay so as to in order to بەکارهێناوە لەبەرەوەی بەدوایە چی هاتووە verbێکی base هاتووە. Millions of students in many different countries now use SchoolNet so that they can find information quickly and efficiently so that بەکارهێناوە بۆ لەبەرەوەی full sentence بەدوایە هاتووە بۆ ئالێرەیە کانی بەکارهێناوە لەبەرەوەی verbێکی base مان هەیە present مان هەیە لە sentence پێشخۆیە لە main sentence کەمانە. Okay exercise دوای ئەوە describing, arguing for and against and concluding. Okay. لا کتێبەکەمانە هۆنراوەیەکمان هەیە پەوەمێکمان هەیە باشە ئەم پەوەمە کە هەمانە باشە ئەم پەوەمەی کە هەمانە خوێندکارانی خۆشەویست ئەگەر سەیریکەن ئۆکەی باشە تایتڵی پەوەمەکەمان ناوی نیو فرۆنتیرزە ڕایتەری پەوەمەکەمان ناوی کۆڕل ڕەمبڵە ئەم دوو شتە گرنگە بیزانی باشە نیو فرۆنتیرز تایتڵی هۆنراوەکەیە شعرەکەیە پەوەمەکەیە ڕایتەرەکەمان نووسەرەکەمان ناوی کۆڕل ڕەمبڵە ئۆکەی ناوی کۆڕل ڕەمبڵە ئەمە ڕایتەرەکەمانە وتمان پەومەکەش ناوی نیو فرۆنتیرزە ئۆکەی ئەم دوو شتە بزانە لێرەیە کاتە پەومێکمان هەیە ناوی نیو فرۆنتیرزە ڕایتەرەکەی ناوی کۆڕل ڕەمبڵە ئۆکەی پاشان هاتۆ دوو وشە یاوینەتێ ئەمەش گرنگە بێ بیزانین خوێندکارانی خۆشەویست ئۆکەی
وشەی گیە یاوینەتێ ساوندەکەی گرنگە تکایە گرنگی پێبە لەگەڵ دفنشنەکەی وەلو تا ئێستا پرسیاریتیان هاتوتۆ بەڵام ئێمە هەر تۆزێک سعیتیاکەین ئەڵێ چی؟ ئەڵێ to design or organize something so as to be right for a particular purpose, situation or a group of people. Okay. کەواتە دیزاین یان شتێک ڕێک بخەی باشە بۆ ئەوەی بۆ شوێنێکی دیاریکراوە یا بۆ حاڵەتێکی دیاریکراوە یا بۆ کەسێکی دیاریکراوە زۆر گونجاو بێ باشە ساوندەکەی چۆنە گیە ئەمە وشەکەمانە ساوندەکەی ئەمە جیەکەی گە ئەم ئی ئەیە دیفثۆنگێکمان بۆ دروستەکە کە یەیە یە ئۆکەی و ئاڕەکەشمان ئۆپشنەڵە گیە ئۆکەی گیە دوای ئەوە ناون فۆرمەکەیمان هەیە خوێندکارانی خۆشەویست بە هەمان شێوە هەرگیە It's a piece of equipment that controls how much power goes from one engine to the moving parts of a machine. For example, a car. گیە بەناون واتە گێڕی سیارە هەموو گێڕی سیارێک لە ئینگلیزیە پێوترێت چی گیە هەمان ساوندی هەیە باشە ئاگادار بە هەمان ساوندی هەیە لەگەڵ ڤێربەکەیان ناونەکەشی و بەمانای گێڕێت ئۆکەی کاتە وەکو ساوند گیە بزانە پێناسەکانی بزانە و هەروەها تایتڵی پەوەمەکەم لەگەڵ ڕایتەرەکەشی بزانە لێرەیە باشە باوکی من دوای ئەوە ئەم نمبەر 6 کە ئەڵێ get meanings from context where out the meaning of the words okay لەم کۆنتێکستەوە واتە لەم شعرەی کە هەمانە کۆمەڵێ وشەی بۆ دەرهێناین و توێتی بەواتای چیەن یەکەمیان وشەی گاجێتی تایە گاجێت واتە ئامێر ئۆکەی کەواتە گاجێت چییە it's a piece of equipment ئەمە گرنگە ئەم سیانە بیزانە نمبر 2 روممان هەیە ئۆکەی روم لە مثلەن لە زۆر لە دیعایەکانی ئاسیاسێڵە ئەڵێ ڕومینی هەیە ئاسیاسێڵ یعنی چی ڕومینی هەیە ئاسیاسێڵ واتە بچیتە هەر وڵاتێک بچیتە هەر شوێنێکی ئەم دنیا تۆ توانی ئاسیاسێڵ بەکاربێنی بە نظامی ڕومی بە ڕومینگ سیستم یعنی چی روم go wherever one wants go wherever one wants یعنی هەر کەسێک بۆ هەر شوێنێک بێوێ بتوانێ بڕوە ئۆکەی ها ئاسیاسێڵی ژوایە لێ لە هەموو شوێنێک لەگەڵتاین ئۆکەی کاتە room go wherever one wants okay the last one frontierمان هەیە کە تایتڵی شعرەکەشمانە new frontier یعنی چی frontier یعنی the furthest edge of what we know or what is scientifically possible واتە کۆتا سنوور یا دوورترین سنوور کە علم و زانست پێیگەیشتووە و شتێکی پۆسیبڵە احتیمالەکە ڕووبا لە ڕووی زانستیەوە ئۆکەی کۆتا سنووری زانستیە ئەمە پێوترە چی پێوترێ frontier کاتە gadget یعنی a piece of equipment room go wherever one wants frontier it is the furthest edge of what we know or what is scientifically possible کاتە ئەلەم پەیجەیە ئەم کۆمەڵە شتێک کەوتومانە گرنگە باشە ئێستا ئەو ئێکسەرسایزێکە هەڵیەکەین لە ئاکتیڤیتی بووکەکەمانە لەسەر ئەم پەیجەی ناو کتێبەکەمانە خوێندکارانی خۆشەویست باشە ئۆکەی سۆ بزانین باسی چیمان بۆکە ئۆکەی literary criticism واتە ڕخنەی ئەدەبی literary criticism خوێنکاران literary criticism واتە ڕخنەی ئەدەبی ئۆکەی کۆمەڵێ وشەی یاوینەتێ وشەی لاینی یاوینەتێ واتە دێڕەکان پەوم واتە هۆنراوە ڕایم واتە وەزن یان قافیە ڕایمس یعنی وەزن و قافیەکانی یان ڕایم سکیممان هەیە ڕایم سکیم یعنی وەزن و قافیە بەیەکەوە verse یعنی بەیتی شعری verses بەیتەکان کۆمەڵە بەیتێک ڕایتە واتە نووسەرەکەمان ئۆکەی in this short poem لەم هۆنراوە کورتەیە the writer نووسەرەکە وتمان ناوی چێ نووسەرەکەمان ناوی کۆڕەل ڕەمبڵە talks about the amazing fact of the modern technology
allows her to explore the whole world without leaving her office. The poem has just 4 verses. باشا لچەند verse پێک هاتووە لچەند بەیتی شعری پێک هاتووە 4 بەیتی شعریە each with 4 lines هەر بەیتێکی شعری لە 4 دێر پێگیە. The rhyme scheme is a simple one in verses 1, 2 and 4. باشا rhyme scheme كي أو وزن قافي كهيتي سادية ل بيتكاني يكمو دوهم چوارما باشا ليكمو دوهم چوارما every second line واتا همو دو درجارك خوي چوارما يعني يكمنا دوم سيمنا چوارم يعني دوم وچوارم يعني باشا rhymes need speed شونا وزنكي rhyme okay need speed eat and so on پاشانەڵێکی verse 3 is slightly different بەڵام بەیتی سێهەمیان تۆزێک جیاوازە لە بەیتەکانی تر as all 4 lines rhyme with the pattern AB هەر 4 دێڕەکەی کە هەیەی پاترنەکانی چۆنە AB یعنی یەکەم لەگەڵ سێهەماوەکو یەکە دووهەم لەگەڵ چوارەماوەکو یەکە okay like the rhyme وەکو وەزنەکەی کە هەیەی the rhythm of the poem is very simple ڕیتمی هۆنراوەکە ڕیتمی شعریەکەشی ئاسانە it's basically weak stress followed by a strong stress بە weak stressێک دەست پێکا بە stressێکی نزم پاشان stressێکی بەهێز دەست پێکا repeat it again and again بەردەوام بووە okay دوای واڵێکی okay with the fun of the last line and it is simple 4 verse 4 line structure شێوازەکانی زۆر سادەیە شێوازی شعریەکەمان 4 دێڕە و 4 بەیتیە اینجا دوایی پێمانەڵێ if though we look at the poem's title ئەڵێگەر سەیری تایتڵی یا ناونیشانی شعرەکە بکەین کە ناوی چی بووتمان ناوی New Frontierە we can see that the writer is make a quite serious point باسی بابەتێکی گرنگمان بۆکە لە کۆتاییە however it has a different deeper meaning وەواتایەکی قوڵ و جیاوازیشمان بۆ باسەکە ئەمەندە لەسەر شعرەکەیە لەسەر ئەو پۆمەیە کە لە پیجی پێشوە باسمان کروتمان ئەمە لە کتێبەکەیە هەمانە لە پیجی پێم وایە 46 کتێبەکەیە لێرەیە ئەم ئەکسەرسایزەی بۆ حەل کردوین ئۆکەی لێرە ڕایتینێکمان هەیە ئەم ڕایتینە گرنگ نییە بۆ ئێمە باشە لە پیجی دواتریشە باسی کردوتەوە fiber optics and the internet ئەمە تقریبان وەکو ڕیدینەکەیە لەبەرەوە ئەمە گرنگی پێمەیە وەرە سەر ئەکسەرسایزی دوای ئەوە یونت تاسکمان هەیە ئەمە گرنگە خوێندکارانی خۆشەویست تکایە گرنگی پێبن ئەمە سامپڵ ئانسەرەکەیەتی کەتیایەتی باشە ئەمە سامپڵ ئانسەرەکەیەتی what sort of school net do we need in کوردستان ئەمە تایتڵەکەیەتی چەند پرسیارێکی وزاری چەند ساڵێک پرسیاری تیا هاتوتەوە لەبەرەوە تکایە گرنگی تەواوی پێبن و بە تایبەتیش ئالەم پارتەی کۆتاییە پرسیار هاتوتەوە after careful discussion باسی ئەوە کات چۆن سکوڵنێت لە ناو کوردستانە دروست بکرێت و ئەبێت چی بکرێ و سیستمەکە چۆن بێ و چی ڕێگە پێیراو بێ بۆ خوێندکار و چی ڕێگە پێیراو نەبێ and so on تکایە گرنگی بن بەم یونت تاسکە ئەوکەی پاشان ئەچینە سەر ئەم language focusە ئەم language focusاڵێ punctuation و کۆمامان بۆ دابنێ ئێمە لێرەیە ئەمە هەروەکو ئەکسەرسایزێک بۆ خۆت بۆی بزانی لەکوێ پێویستت بۆ کۆمایە لە relative close-ەکانە و لەکوێ گرنگی پێین و ئەمانەیە مەزانین لە extra information ئێمە ئیشمان بە کۆمایە ئەمە بۆ خۆتان دەتوانن بیکەن وەکو تەمرینێک بۆ خۆتان یعنی سەر ئەکسەرسایزی B ئەڵێ چی بکە complete part of Dr. Dyson's recent radio interview add one of these words where necessary ئەڵێ یەکێک لە موشانە باشە بە موشانە بۆ شایەکان پڕ بکەرەوە where necessary کە گرنگە باشە where that which or who is not necessary leave the gap empty بەڵام من هەر پڕم کردوتەوە ئەڵێ ئەگەر پێویست نەبوو بەجێیان بێڵە یان بەتاڵی بۆ شایەکە بەجێ بێڵە بزانین ئەڵێ چی perhaps we could talk about the reasons وشەی reasonمان هەیە طبعاً لێرەیە مادام reasonم هەیە بێت چی بەکاربێنم ئەبێ why بەکاربێنم ئەزانم okay
so why بەکارێنمو necessary بەیچێ ناتوانم لای بەرم. Well, it is the company which is famous for the IT world. Okay. لێرە وشەی وچمان هەیە ئۆکەی لێرەیان نەسسەریە چۆن نەزانم نەسسەریە لەبەرەوەی لە دوای بۆشاییەکەەوە verb هاتووە ئۆکەی Alan Rees is also someone who I regard as a great IT leader لێرەیە who not necessarily ئەتوانم لێرەیە بە گاپ بە بۆشایی بەجێ بێڵم بۆ لەبەرەوەی بە دوای بۆشاییەکەیە subject هاتووە ئەمە can be reduced necessary نیە لێرەیە relative pronounەکەم Okay, and I'm a person who likes trying new things. لێرە هومان هەیە بۆ سەیرەکەم زام necessary یان نا لەبەرەوەی verb هاتووە یەکسەر ئەڵێم چییە؟ ئەڵێم necessary. Okay. پاشان his invitation ببورن was just the opportunity which I wanted. لێرەیە دیسانەوە ئەمان توانیەوە بەجێ بێڵین چونکە not necessary لەبەرەوەی بەدوایانە subject هاتووە. Okay. He called on a day وشەی دەیمان هەیە لەبەرەوە چی بەکارهێناوە وێنی بەکارهێناوە ئەمە ناتوانم لای بەرم. Okay. پاشان is internet very different from the place وشەی placeمان هەیە لەبەرەوە چی بەکارهێناوە وێری بەکارهێناوە و ناتوانم لای بەرم. کۆتا دانا that was just a factory but those were the years وشەی years man هەیە لەبەرەوە چی بەکارهێناوە when I got much of experience to do my job. Okay. ئێمە وتومانە when و where و why باشە ناتوانین باسی مۆزوعی necessary و not necessary یان تیا بکەین بۆ لەبەرەوەی ئیلا ئەبێ لە ڕستەکە هەبن یعنی always necessary ئەگەر لای بەرین غەڵەتە بێ باشە بەڵام ئەتوانم هو وچو that لا بەرم لە چه حاڵەتێکە ئەگەر بە دوای بۆشاییەکەمانە subjectێک هاتبوو and that's it. Okay. هینە خوارەوە ئەڵێ یەکێک لە ئەکسپرشنەکانی purpose بەکاربێنە لە بینی براکێتسەکانە یەکەم دانە سەوداتی بەکارهێناوە توی بەکارهێناوە بۆ لەبەرەوەی بەدوایە سنتەنزێکی تاو هاتووە دووهەم دانە سۆ ئەستوی بەکارهێناوە بۆ لەبەرەوەی لە دوایەوە ڤەربێکی بەیس هاتووە سێهەمیان for the purpose of بۆ بەکارهێناوم لەبەرەوەی لە دوای بۆشاییەکەیە ڤەربێکی ing هاتووە کۆتا دانا in order توی بەکارهێناوە لەبەرەوەی بە دوای بۆشاییەکەیە ڤەربێکی بەیس هاتووە. Okay. کۆتا پەیجی یونیتی 6 Unit vocabulary review مان هەیە زۆر گرنگە ئەم پەیجە هەر هەمووی ئەمیش زۆر گرنگە لەوە چێ زۆر بەتان ئەمەتان بە پێناسەکان بە definitions بیست بێ ئەمانە هەمووی definitionن پێناسن وە زۆریش گرنگن و زۆر پرسیاریان تیا هاتوتۆ لە وزاریە. Okay. یەکەم وشەی various مان هەیە various یعنی جۆرا و جۆر واتە several or different. Okay. several different گەر وشەی several دەبینی وشەی different بینی بزانە بێ various هەڵبژێری وشەی whenever مان هەیە number 2 whenever واتە هەر کاتێک any time مان هەبوو any situation هەر کامێکیان هاتبەوە whenever بەکارێنین پاشان suitable مان هەیە suitable واتە گونجاو okay it's right for a certain purpose person or situation right for a certain purpose شتێک کە گونجاو بێ بۆ مەبەستێک یان بۆ کەسێکی یان بۆ حاڵەتێکی دیاری کراو. Conclusion مان هەیە conclusion یعنی دەرەنجام the end of something final statement after looking at all the related points and arguments ئەگەر end of something final point ئەمانەمان بینی conclusionە. Source مان هەیە source واتە سەرچاوە it's a person a place or thing that provides something for example information that you want سەرچاوە یا کەسە یا شوێنە یان شتێکە کە شتێکمان بۆ فەراهەمەکە پرۆڤایدەکە باشە بۆ نمونە زانیاریەک لەسەر چاوە وەریەگرین لە سۆسەوە وەریەگرین. Okay. پاشان specialize مان هەیە specialize واتە اختصاص okay. یعنی تایبەتمەندی to become an expert in an area or in one area of work باشە مثلا هەر کەسێک کە بەشێکی خوێندن تەواو ئەکا ئەبێ بە specialization لەو شتیا وەرئەگرێ یعنی اختصاص وەرئەگرێ پاشان source specialize دوای ئەوە solve مان هەیە واتە چارەسەر it is to find an answer to a problem or a puzzle okay چارەسەر بۆ
کێشەیەک یاخود بۆ پەزڵێک بدۆزیتەوە. graduate واتە چی؟ یعنی تەخەڕوجکردن. ئۆکەی ئەمەش چییە؟ to complete your studies successfully کۆتایی بە خوێندنەکەت بێنی بە سەرکەوتووی at college or university لە جامعە یا لە کولیەیەک لە کۆلێجێک. دەکەیدمان هەیە زۆر پرسیاری تێهاتۆتەوە دەکەیت لە وزاریە واتە دەیە عەقدی پێوترێ بە عەرەبی a period of 10 years واتە مودەتی 10 ساڵ پێوترێ چی بە ئینگلیزی؟ پێوترێ دەکەید. کۆتاوشە argueمان هەیە واتە مناقەشەکردن. Okay, to talk with someone who does not agree with you کاتە بێ does not agree with you تیابێ لەگەڵ کەسێکە قسە ئەەکەی کە لەگەڵ بیرروڕاکەی تۆیە ناگونجێ ڕازی نییە بەوەی تۆ. to give reasons that support or that attack an idea یعنی تۆ سەرنجی خۆتەی لەسەر بابەتێک باشە ئەو هۆکارانەی کە تۆ لەگەڵ ئەم بابەتەیە ئەگونجێ یاخود ناگونجێ. ئۆکەی ئەمە چی بوو؟ argue. ئۆکەی دوای ئەوە to help you study یەکمان هەیە ئەمە زیاتر لەسەر information age-ەکەیە. ئۆکەی باسی تەکنۆلۆژی word of تەکنۆلۆژیەکانمان بۆکە ببورن. یەکەم وشەی interactiveمان هەیە. یعنی چی interactive؟ ئەڵێ describes a system or a computer program which allows communication between people or between a person and a machine. باشە interactive وەصفی سیستمێکمان بۆکە یان پرۆگرامێکی کۆمپیوتەریە کە ڕێگایە پەیوەندی communication دروست ببێ لە بینی خەڵکە یان لە بینی خەڵک و مەشینەکانە. ئەمە پێوترێ interactive. لە ئێستاە نظامی AI هەیە خەڵک لەگەڵ AI قساکە مەسەرەن لەگەڵ ChatGPT قساکەین لەگەڵ جەمەنایە قساکەین لەگەڵ مێتای ئایا قساکەین. ئۆکەی ئەمە چی پێوترێ؟ ئەمە پێوترێ interactive. یان لە ڕێگەی کۆمپیوتەرەوە تۆ بۆ نمونە بە زوم میتینێکەکە یان شتێکیوە ئەمەش هەر interactive بەڵام لە ڕێگەی پرۆگرامێکی کۆمپیوتەریەوە لە ڕێگەی سیستمێکەوە قساکەی. ئۆکەی Number 2 intercontinentalمان هەیە واتە نێوکیشوەری یعنی شتێک لە بینی کیشوەرێک بۆ کیشوەرێکە کە ڕووبا پێوترێ نێوکیشوەری. between continents continent یعنی کیشوەر واتە قارە. from one continent to another لە کیشوەرێکەوە بۆ کیشوەرێکی تر یعنی مەسەن لە کیشوەری ئاسیا بۆ کیشوەری ئەفریقا واتە لە Asia continent to African continent and so on. دوای ئەوە internationalمان هەیە ئاگادار بە intercontinentمان هەیە ئەمەیان بۆ قارەکانە بۆ کۆنتیننتەکانە. internationalمان هەیە بۆ countries-ە. Okay? Describe something sport event which more than one country takes part in. Okay? کە زیاتر لە وڵاتێک بەشدار بوو لە ئیڤنتێکا لە سپۆرتس ئیڤنتێکا لایە هەر شتێکی ترابێ پێوترێ international. Okay. Number 4 ئینتەرنێتمان هەیە مانەزانین ئینتەرنێت چییە؟ It's a large system of computers that are connected to allow people to share information and communicate with each other. سیستمێکی گەورەی کۆمپیوتەریە کە کۆنێکت کراون بەیەکەوە و ڕێگە ئەیە کە خەڵکی شێری ئینفۆرمێشنەکانی بکا لەگەڵ یەکتریا یاخود لەگەڵ یەکتریا پەیوەندیان هەبێ. وشەی preferمان هەیە زۆر گرنگە زۆر هاتۆتەوە prefer to choose one thing before or instead of other. prefer یعنی شتێکت بەلاوە لە هەموو شتەکانی تر باشتر بێ بە عەرەبی پێوترێ ئەفزەلیەت بێ بە شتێک prefer بێ لەلات. ئەوکەی زۆر هاتۆتەوە یعنی شتێک هەڵبژێری هات choose one thing before or instead or of others. Number 6 prepare man هەیە ئەمەش هاتۆتەوە to get someone or something ready before something that will happen in the future. Prepare یعنی ئامادەکردن خۆ ئامادەکردن بۆ شتێک کە پێشەوەی ڕووبا تۆ خۆتی بۆ ئامادەکەی. پاشان number 7 prevent man هەیە prevent واتە ڕێگریکردن ئەمیش زۆر هاتۆتەوە to stop something before it can happen in the future. prevent واتە ڕێگریکردن لە ڕوودانی شتێک کە لە داهاتوە ڕوئەیە. پاشان number 8 preview man هەیە preview واتە پێشبینین یعنی پێشەوەی کەسێک شتێک ببینێ تۆ چانسە هەیە لە هەموو کەسەکان پێشتر ئەمە ببینی. a chance to see something for example a film before everyone else can see it. Okay? تۆ مەسەلەن داوەت کراوی بۆ بینینی فلیمێک کە یەکەم نمایشێتی بە تۆ ئەوترێ previewer یعنی کەس نەیبینیوە تۆ لە یەکەمین کەسەکانی.
اوكي باشانين سر telecommunications telecommunication واتا پەیوەندیەکان اتصالات the sending and receiving of messages over long distance especially by telephone radio and television okay کاتە نایندردن و وەرگرتنی مەسج بۆ مەودای دوور و درێژ بە تایبەتی لە ڕێگەی تەلەفۆن یا رادیۆ یان تەلەڤیزیۆنەوە مە پێوترێت چی؟ پێوترێت telecommunication okay number 10 teleconferenceمان هەیە واتە کۆنفرانسکردن لە ڕێگای تەلەفۆنەوە ئەمەیان چییە؟ it's a meeting between people who are in different places یعنی ئەبێ خەڵکەکە لە شوێنی جیاواز بن و میتینەکەن بەبێ ئەوەی بێنە یەک جێگاوە بەڵام لە ڕێگەی چیەوەیە but who are connected by video and computers لە ڕێگەی چیەوە کۆنێکت کراون لە ڕێگەی ڤیدیۆ و کۆمپیوتەرەکانەوە کۆنێکت کراون ئەمە پێوترێت تەلیکۆنفرەنس تەلەفۆن چییە؟ تەلەفۆنی تەلەفۆنەیە کە بەکارێنین it's a piece of equipment that allows people to speak to each other over long distances equipmentێکە باشە کە ڕێگە ئەیە بە خەڵکی لە مەودای دوور و درێژەوە بەیەکەوە قسە بکەن کۆتا پێناسەش لەم ئەکسەرسایزەیە کە هەمانە وشەی تەلەڤیژنە تەلەڤیژنیش هەمومان نەزانین هەر تەلەڤیزیۆنە دوو پێناسەی هەیە تەلەڤیژن کچینە خوێندکارانی خۆشەویست یەکەمیان it says a rectangular box with a screen which receives electronic signals from a long distance and turns them into moving pictures and sounds. Okay? ئەڵێ بۆکسێکی لاکێشەیە سکرینێکی پێوەیە کە electronic signal وەرەگرێ سیگناڵی ئەلکترۆنی وەرەگرێ لە مەودای دوور و درێژەوە و ئەیان گۆڕێ بۆ وێنەی جوڵاو باشە moving pictures و هەروها بەنگیش ئەمە پێناسەیەکی پێناسەی دووهەمیان it is the technology of sending moving pictures and sounds over long distance ئەو تەکنەلۆجیایە کە ئەتوانێ وێنەی جوڵاو moving pictures و هەروەها sound واتە دەنگەکان بە مەودای دوور و درێژ بگوێزێتەوە ئەمە کۆتا بەشی ئاکتیڤیتی بووکی یونیتی 6 بە هیوای سوود بۆ هەموو لایەکتان کاتێکی خۆش خواتان لەگەڵ